وەرە دادە گیان، بۆ کوێ چی؟ بۆ کوێ چی؟ ئەچم بۆ لای دکتور. ئێ دکتور. باشە، چی بۆ لای دکتور؟ بۆچی بێ لە خۆتۆ بچتە دژور؟ دە ئیشم هەیە، خو بابا بەوە هەموو شتێک ناڕۆم. بەسرەیەوە ئەبێ تۆ قسە بکەیت و پرس بۆ بکەیت. تێناگەی؟ پرسی چی بکەم؟ ئەڕۆم لای دکتور، بابە ئیشم هەیە. گیانە تو هەرامەکە، ئەوە عیادەیە، نەخۆش برا دانیشتووە، عیادەی ئەبێ چی؟ لەسەر خۆ عیادە، بێ. عیادە. نابێ، چۆن ئەبێ؟ فەوزە. قوربان، ئەوە یەک سەعاتێکە لە دەر باشی. یەک سەعاتێکە لە دەرەوە بە تەلەفۆن دک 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 قسە ئەکا و هاتووەتە سەر ئەوێ بە تو چەتە؟ ئەمە مشکلە مەس مشکلە. ئەی خوا، بۆ هیچ لە تێناگا لە من؟ هەموو مشکلەکانی دنیا ڕژا سەر من، ئێوەش بوونە ئەوانە. لۆ لۆ ئێوە تێناگەن ها؟ لۆ؟ دە سامان وازی لێ بێنە. کوا قسەم کردووە؟ ئەزانم، بەخوا. تۆ قسە نەکرد، 6 ساعتە لۆ لۆک هات. ئێ من چی بکەم؟ بێمە ژووری یانە؟ وەرە ژوورەوە، وەرە ژوورەوە سامان، نەیتە ژوورەوە، فەرموو، فەرموو. من بەردێ بەسەر خۆم ئادەم. فەرموو، فەرموو، لەسەر خۆ بە، ئەخوان بە. دادەست دانیشم یا نایەڵن خۆم؟ فەرموو، فەرموو. ئێ خاس. ئینجا بەخێر بیت. وەڵا بەخێر نەهاتم، یەک سەعاتە مناقشەم لەگەڵ ئەکەن. ئەخوان بەرەوە، هێمن بەرەوە. کورە هێمنی چی؟ هێمنی چی؟ هێمنم بۆ ماوە؟ بەڵێ، ئەمر کە چیتە؟ کورە ئەمر چی بە قوربان، ئەمە 1001 مشکلە مەز، 1001 مشکلە. نعم. لە دەست منداڵە، لە دەست مێردم، لە دەست نەخۆشیە، لە دەست خەیزان. کورە هەموو شت، لە ئیشە، لە هەموو شوێنە من مشکلە مەز، لە هەموو شوێنە. ئەوە کی ناویەوە؟ ئەو کابرا؟ سامان، سامان. قەڵەوە سامانە؟ سەعاتە وەکو مێردەکەمە، هەر قساکە. مێردەکە و ئا. ئێستا تۆ تێم بگەیەنە بزانم جەنابت نەخۆشی؟ ناوەڵا خۆم عەیبم نییە. ئەی؟ مێردەکەمە، مێردەکەم نەخۆشە، هەتاکو بەیانی بەدەم خەوە قساکە. ئا، مێردەکە بەدەم خەوە قساکە. ئەرێ وەڵا. ئا، دۆزیمەوە. دەی چییە؟ چی بدەمێ دکتور، چی بدەمێ؟ ئەزانی چی بخوا؟ بدەرێ؟ ئا. کاتی بدەرێ، کات. کات چییە دکتور؟ وەڵا تێنەگەیشتم. ئەی تۆ ئەمەنە قساکەی، بە ڕۆژ مەجالی نایەی دوو کەلیمە قسە بکا، ناچار بەدەم خەوە تا ڕۆژێ بێ تۆ قساکا. کاتی بەرێ، کاتی بەرێ، بۆ تێناگەی؟ حا قوڕ سەرم، هەی شاتم بولای کی؟ وەڵا لە مێردەکەم قسەی فرەترەکەی. ئاخر ماڵێ بە قوڕ نەگیرێت، ئەمەنە قسە ئەکەی، ئەمەنە قسە ئەکەی، مەجال نایەی مێردەکەت دوو کەلیمە بڵێ بە ڕۆژ، ئەوە بۆیە شەو ئاوا ئەبزڕکێنێت و بەدەم خەیاڵەوە هەر قسە ئەکات. واحد. زۆر وتن ئەزانی چۆن بە کەڵک نایە، جاری وا شتی خراپیش ئەڵێیت.